تأكيدش دەکەنەوە کە بانە تەنها بەرگری لە خۆی نەکرد بەڵکو بەرگری لە تەواوی جیان کرد و ئازایەتی کوردیان بۆ هەموو جیهان سەلماند و بوونەتە جێگەی شانازی هەموو تاکیشی کورد لە سەرتاسەری جیهاندا. سەرجەم چین و توێژەکانی شاری کەرکووک خۆشحاڵی خۆیان بە ئازادکردنی شاری کۆبانێ دەربڕی وستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و شەڕوانانیان کرد لە پاراستنی ئەو شارە لە هێرش و پەلامارەکانی تێرۆریستانی داعش. ڕاشەنگەیاند کۆبانێ توانی بێتە سومبولی خۆڕاگری و بەرخودان. منەکو هاوڵاتێکی شاری کەرکووک پێ خۆشحاڵی خۆم دەربڕم، هەروەها دەستی هەموو پێشمەرگە قارەمانە ناگوشم، دەستیان ماسەکەم، چاوی هەموویان ماسەکەم کە بەهۆی ئازادکردنی شاری کۆبانێوە ئێمە ئازانین ئێمە کورد لە پێناوی دروستکردنی ئەم ڕۆژەیە چەند شەهید و قوربانیمان داوا. هەروەها لە خوای گەورە داواکەرم کە هەموو پێشمەرگەکان بپارێزێت. هەمومان ئەزانین ئەو ئازادی کە ئەمڕۆ لە کوردستانە هەیە و لە سەرجەم شارەکانی بە خوێنی شەهیدان هاتەتە ئاراوە. زۆر خۆشحاڵم بە ئازادکردنی شاری کۆبانێ. لەبەرەوەی کۆبانێ شارێک بلۆ شارانی کە بەرخودان زۆر زۆر توانیان بەرخودانێکی چاک بکەن لە کۆبانێکە. کۆبانێ بووە سومبول و سەنگەرێکی گەورەی کورد لە هەتوە پارچی کوردستانە. دەستخۆشی لە برا پێشمەرگەکانمانەکەین کە توانیان ئەو شارە جوانە ڕزگار بکەن بە هیواین هەموو کاتێک لە ئازادیا بژین، چونکە کۆبانی شارێکە لە ئەویش بەشێکە لە شاری کەرکووک. هیوادارین خوای گەورە برا پێشمەرگەکانمان بپارێزە لە شەڕەکانی جەنگایە. هاوڵاتیانی کەرکووک هیواخوازن سەرجەم ناوچەکانی دیکەش هاوشێوەی شاری کۆبانێ لە تێرۆریستانی داعش پاک بکرێنەوە و هەروەک ئومێدیشیان خواست هێزەکانی پێشمەرگە هەردەم سەرکەوتو و سەرفراز بن، چونکە ئەم ئازادی ئەمڕۆی کوردستان بە خوێنی شەهیدان و پێشمەرگە هاتووەتە ئاراوە. دەستی یەکەیەکەی پێشمەرگە ماچەکەم بۆ ڕزگارکردنی کۆبانی و هیوادارم هەرچی ناوچەکان تر هەیە زوو بە زوو ڕزگار بکرێ. تەبعاً ئێمە پێخۆشحاڵین بە شاری کۆبانی کە ئازاد کرا. هیوادارین هەموو شارەکان ترش ئەوە ئازاد کرێت دەست ئەم داعشە چەپەڵانە. زۆر زۆر بێمان خۆشە. خۆشحاڵین بە ئازادکردنی شاری کۆبانی. هیوادارین ناوچەکان ترش لە داعش پاک کرێتەوە. دوای زیاتر لە 130 ڕۆژ لە بەرگری کردن، دواجار کۆبانێ بە هیمەتی پێشمەرگە و شەڕوانان لە تێرۆریستانی داعش پاک کرایەوە. بەمەش کۆبانێ ناوی لە هەموو جیهاندا وەکو قەڵای خۆڕاگری و سمبولی بەرخودان دەمێنێتەوە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. بەبنی ڕزگارکردن و پاکردنەوەی تاوەتی کۆبانی لە تێرۆریستانی داعش هاوڵاتیانی ناحیەی تەختەق بەمبەستی دەربڕینی خۆشی و دووپاتکردنەوەی پاڵپشتی و